جگەن لەمانە کە باسکران تااتمەکی تریش بنوی یەکێتی شیوە عێراقیەکان کە لە ساڵی 1952دا بە سەرکردایەتی عبدڕحیم شیف دروست ببوون ئاڵی دژایەتی کومیتە نێوەندیەکەی بەعادین نوران بەرزکردەوە و داخوازی گردانی کۆنگرێکی بەرفراوانی حەزبی شیوایی عێراقییان دەکرد بەو مانایە سەرکردایەتیەکی نوێ هەڵبژێر درێت کەات جێگەی متمانە و پاڵپشتی سرجام کادرەکانی حەزبوو لایەن گررانانی بێت. ل نیسان 1953 دا بهادین نوریس کئ تیری حزب صادق جعفر فلاحی اندام کمیټې نیوندي باخر جعفر محمد اندام کمیټې نیوندي لالعان هزه امریکانی عراق و د تسګیر کرانو داتګي کې صد بازی لته موزی 1953 دا بريان ریز زنداني هتا ته په سر بهادین دا سپند دوي او روداوه زور به سر کړدوه کادر بالاکاني حزب شيوعي خۆیان شاردەوە و ژمارەی کیشیان بۆ دەرەوەی عێراق هەڵاتن. با دینووری وەرچەرقاانێکی گەوری لە سیاسەتی حەزبی شیێ ایدا سەبارەت بە دۆزی کورت وەک نەتەوەیەکێنایەکایەوە و ئەم گۆڕانکاریە بێرانەی لە سیاسەتی حەزبی شیێە ئیددا هۆی سرەی دژایەتی زۆربەی سەرکردە عەربەکان و هەندێک لە سەرکردەکانی کوردی حەزبی شیوایی عێراق بوو. دوای زندانی بەها دیین نووری، عبد الكريم احمد داود سر دياتي نوي لنكا يانا بيكينا عبد الكريم احمد سكرتير كوميتي نواندي ناصر عبود اندام عبد الله عمر محي الدين اندام حسين احمد رتشي اندام محمد صالح ابلي اندام بە سادق جەعفەر فەلااحی و سلیێ عەبدلغەنی چلەبی دوای ئەوەی لە بەندیخانەی کووت هەڵاتن هاتنریزی ئەم سەر گردایەتیەوە و لە کانونی دو 19504واردا ئەم کومییتی نێوەندیە میساقەکەی باعادین نووری هەڵوەشان دەەوە و شاینی باسا حەمید عسمان کادری چااراککی حەزبی کووننیست، لە ڕێگەی نامەوە لە بەندی خانەوە کاریگەری زۆری بەسەر بڕیارەکانی کوییت نێوەندی حەزب بە سەرکایەتی عبد کرییم ئەحمد داود هەبووە. حەمیت عسمان دوای هەڵاتنی لە بەندیخانەی کووت لە 16 ش 1950وارددا سدکردایەتی حەزبیشی و ئەیگیرە ئەست و کوییتەیەکی نێوەندی لەن کەساایەتیانە پێێنا حەمیت عسمان سکررتری کییت نێوەندی، عبدالکریم احمد داود اندام سلیم عبدالغنی اندام محمد ساره ابلی اندام فرحاد تعمه اندام عبد الوان تائی اندام لسرطه سال 1955 دا ناصر عبود و هادی هاشم لبندخانه حالاتنو سلیم عبدالغنی چلبی عراقی جهرا سلنوی حمید عثمان کمیته کی نوی لم نوانا پیکینا عەبدالکەریم ئاحمەد داووود ئەندام محەمەد ساڵێح عەبلی ئەندام فەرحان تۆعمە ئەندام عەبد عەلوەنتائی ئەندام هادی هاشم ئاعرەجی ئەندام ناصر عەبود ئەندام عامەر عەبدواڵڵاه ئەندام و ئەم کۆمیتەیە بڕیاریدا کە چالاکی حیزبی لە نێو لەشكری عێراقدا دەستپێبکات بۆ ئەم مەبەستە لیژنەیەکی بنێوی لیژنەی نیشتمانی یەکێتی سەربازەکان و ئەفسەرانی دامەزرن بویا کمیټې نیوندي بس رکایتي فرحان تعما لاحزیدان 1955 دا برياري بلاوانان حميد عثماني لاسکرتي کمیټې نیوندي حزب درکردو لامارجي حزب دوزنداني کراو حسين احمد رزقي وتا سلام عادلي بسکرتي کمیټې نیوندي دزشان کراو کمیټې نیوندي لنګ صناحات کایوا حسين احمد رزقي سکرتي کمیټې نیوندي امر عبد الله اندم عەبدالکەریم ئاحمەد داووود ئەندام فەرهان توعمە ئەندام جۆرج حەنا تلۆ محەممەد ساڵەح عەبلی عەتشان عەزیر جاوی هادی هاشم ئاعرەجی ناسر عەبود و ئەم کۆمیتەیە لە تەموزی ١٩٥٥ دا حەمید عوسمانی بە یەکجاری لە کۆمیتەی نێوەندی حیزب بەلاوەناو بە تۆمەتی هاوڵدان بۆ تاکڕەوی لە حزبدا و بە شێوەیەکی بیرۆکراسی و دوو لە بنەماکانی دیموکراسیی حیزبی بردووە بەڕێوە و

خاالت بەگداش و یەکێتی سۆڤەت ڕۆلی کارەیان بینیوە لا یەگرتنەوەی هەر سێباڵی حەزبی شووەعی و لە ساڵی 1956دا یەگرتنەوە کەس سەریگردرت و بزووتنەوەی چەپ و شوەت لە عێرابدا برە و یەکبوون و بەهێزبوون چوو. عەلیبەک دەیوت دوای بەربوونم لە زەندان بە درێژایی ساڵەکانی پەنجکە نەچوممەتە نێو تەنجیماتی حەزبەوە ڕوم کردە بزافی ئاشتی خوازان. چونکە کنگرەی یەکەمی بزوتتننەوەی ئاشتیخوازان لە عێراغدا لە سەردەمی سەرکردداەتی حەمید عسماندا بەسراوە و عەلیبگیش یەکێک لە بەشداربووانی ئەم بزوونەوەیە بوو بە پێویم زانی بۆ بەرچاو ڕوونی خوێنرانانی بەڕێز کورتتەبااسێک دەربارەی ئەم بزوتنەوەیە بە خەمە ڕون بیرۆکەی دامەزراندنی بزافی ئاشتیخوازان دەگەڕێتەوە بۆ سالاانی جەنگی یەکەمی جانانی بە تایبەتی ساڵی 1950 دا دوای ئەوەی، حارلیسی پایتەختی فرانسا وەک شارێکی ئاشتیخوااز ببووە شوێنی جێبەجێکردنی چالاکیەکانی داواکارانی ئاشتی لەوانەش کەساەتی و نووسی بەناوبەنگی فرانسا ڕۆمانڕۆلند664 زینی کە خاوەنی بانگوازی ئاشتی ساڵی 1950 دەبوو بۆ ڕاگررتنی جەنگی یەکەمی جیهانی. چنددە ئەم بیرکەیە بەکردەوە هیچ دەنجامێکی لێنەکەوتەوە و جنگەکەش بۆ ماوەی 4 ساڵ بەردەوام بوو. ئەم بیرۆکەیە لە دواییدا بەهەمان شێوە لە هەوی بەردەوامدا بوو بۆ ڕێگرتن لە هەلگررسونی جنگێکی تری جیهانی، بەڵام چۆن وڵاتانی جان لە ئەس سیاسی فیەوە لە نێوان ساڵانی 19 1973. دابش بوون بەسەر سێ هێزری جیاواز وەک دموکراتی لیبراالی لە بریتیا و فەرەنسا وفااشزم و نازیزم لە ئیتاالیا و ئاللمیا و مارکسیزم کومیزم لە یەکێتی سۆڤەت بارودۆخی نێودەڵەتی بەرەو ئالۆزی ملی دەنام. لەم باودۆخەدا بە مەبەی دامەزرانندنی نیژنەیەک بۆ دژاییکردنی هەڵگەستانەوەی جەنگ لە ساڵی 19 1945دا لە پارز دامەزراو، کۆنگگرێک لەم بارەوە گرێدرا. دوای تەوابوونی کۆنگرەکە ڕێکخراوی ئاشتی ڕاگەندرا بەڵام ئەم هەوڵ و تەقلایەنە نەزۆک مایەوە و لە ئەلووری 1939 جەنگی دووەمی جاانی هەڵگرسا. دوای کۆتایی جەنگی دووەمی جاانی لە ساڵی 1950 بە مەبستی ڕێگرتن لە شەڕێکی کاولکاری تر وەک شەڕی دووەمی جاانی، ژماارەیەکی زۆری تێدابوونە قربانی و نامەتیکی یەکجار گەورەش تووشی گەلان بۆە بیرۆکەی دامەزراندنی بزوتتنەوەیەکی جیهانی بە مەبستی بقرەرارکردنی ئاشتی لە جهندا لە پەراوێزی کۆبوونەوەکانی کۆنگرەی یەکەمی ڕۆشنبیران لەسەر ئاشتی جیهان لەپێنا و بەرگریکردن لە ئاشتی لە 25هی 1940دا لە شاری فرۆستسواف لە پۆلندندا بەسرا. هە لەم کنگگرێدا یکمین لیژنەی ئامادەکاریش بۆ بەستنی کۆگررەیەک لا پارز بە سەرۆکایەتیئێری ناچۆر بۆ کۆری39 تا 1956 پێکێنرا ئەم لیژنێش بۆ ئامادەکردنی کۆنگرک دەستی بە کارەکانی کردو لە پاریز شاندی نزیکەی ه2 وڵات ئامادەبوون. بەناامیکاری کۆنگرەکە پێکات بوو لە پاراستنی ئاشتی جیهانی و پاراستنی کەلپورە مرۆڤایەتەکانی جان لە مەتررسکانی سەررهالدانی جەنگێکی تازەی جانی و لە دوڕۆژی کۆنگرەکەدا 2010ی ئابی 1939 بڕار دررا لە سەردا مەزرانندنی لیژنەیە بۆ بەدوواداچوونی کاروباری ئاشتی لە جیهندا سەرنجام کنگرێکی بربڵ لە براغ پایتەختی چگوچلەاکیا بەسرا. کە لە حقیقتدا درێژکردنەوەی کۆنگری پارریز بوو چونکە ئامانجیان بریتی بوو لا یەکستنی توانکەن بۆ ڕێگرتن لە هەڵگرسانەوەی جنگێکی تری وێرانکە لەجیندا لە گرنگترین بڕارەکانی ئەم کنگرە دامەزرەندنی بزوتنەوەیکی ئاشتی جیهانی بوو هەروەها داواشکرا کەلقی ئەم بزووتنەوەیە لەسەررجەم وڵاتانیجیهاندا لەسەر هەمان ئامانجەکانی بزوتتننەوەی ئاشتی جیهانی دا بمەزرێت لە ساڵی 39 بزوتتنەوەی ئاشتی خوازانیجیانی لە ئەنجامی کۆبنەوەیکی لاینگرانانی ئاشتی لە جایاندا کە لە ستۆکۆڵم بەسترا هاتەکایەوە و بانگوازی بەناوبەنگی ستۆکۆڵم کە داخوازی قەدخکردنی بەکارهێنانی چەکی ئەتۆمی دەکرد بڵاوبووەوە و لە ساڵی 1950دا بزاافی ئاشتی خوازان لە عێراقدا لە بارودۆخێکی 1ەجار سەخت و دژوای سیاسیدا دامەزرا کە شاعری گەورەی عێراق محەممەد مەدی جواری ڕۆڵێکی گەورەی هەبوو لە دامەزرانددن و گەشەکردنی ئەم بزودەوەدا. شایی باسە حزبی کومونیسی عێراق گەورەترین ڕۆڵی هەبووە لە گەشەکردنی ئەم بزوتنەوەدا و ناودارترین ڕۆشن فکراون و خوێدەوارەکانی تەرخان کرد، بۆ ئەوەی بچنا ریزی ئەم بزوتتنەوەیەوە ئەمای عتشان زی یول و عبدڕەزااق شێخ عەلی و عبد جەبار و وهبی و غەزبانر س و ئامر عەبدوله و تۆفیق منیر و کەسانی تر بێگومان عەلیبەگی ژیەکێک لەو کووننیستانە بووە کە بە ئاماژی حەزبی کوونیست چوە رییزی بزووتننەوەی ئاشتی خوازانەوە لە پەنجکاندا بووە ئەندای لیژنەی بزوتنەوەکان لە شاری هەڵبجدا. وەکو باسکرا لە عێراقیشدا لە تەموزی ساڵی١٩٥٠ لیژنەیەکی ئامادەکاری لە شاری بەغدا بە سەرۆکایەتی محەممەد مەهدی الجەواهری و ئەندامیەتی عەبدوالوەهاب مەحمود و تۆفێق مونیر شێخ عەبدوالکەریم اڵماشتە و جەلال ئەوتانی و شێخ ڕازی پێکهێنرا جێگەی ئاماژەیە کوردیش بە دوو ئەندام بەشداری لیژنەی ئامادەکاری کرد کە لە ئەمین زەکی و عەبدوڵڵا گۆڕەن پێکهاتبوون هەروها ژمارەیە لە چەپە بێلاەنەکان بەشداریان تێدا کرد کە پێشتر لە پارتتە سیسیەکاندا کاریان دەکرد. بەم جۆرە بیرۆکەی دامزراندنی بزوتنەوەی ئاشتی خوازان لە نە دموکراتی خوازان، ئاشتی خوازان و نیشتمان پەروەڕەن بڵاو بوویەوە. سەرتاکانی ئەم بزوتنەوەیە لە عێراقدا سەری هەڵدا. ڕۆژنامە ئاشککانیش ڕۆڵێکی کارگەریان بینی لە بڵاوکردنەوەی بیرروڕاکی ئاشتی خوازان و ڕوونکردنەوەی باری سەرنج و، نا سندنی بزوتنه وکه بتایبتی روزنامکانی صدا الاهالی الزمان العالم العربي روزنامی صدا الاهالی زمان حالی پارتین اجتماعي دیموکراطي عراق لا حزیرانی 1950 دا بانګوازی ااشتی او قدغکړنی به کارهنانې بومبي اټومي به امزای محمد مهدی جواهری لسله طریقه کمدا بلاوکر روا حزبە ساسەکان بەتایبەتی حزبیشیێایی عێراق کە بنکەەیەکی جەماوەری هەبوو لە عێراقدا و وەکوو باسکەرا جوڵێنەرێکیسەرەکی ئەم بزوتنەوەیە بە داواکاریەکانی بوووە پاڵپشتی لە پێشارەکانی محەممەدمەدی ئە الجواری دەکرد هەروها پارتی دموکراتی کوردیشت پگیری بزوتنەوەی ئاشتی خوازانانی لەپێنناو بەرقرارکردنی ئاشتی لە کوردستان و عێراقدا دەرکرد. سەردەمی سەرکردایەتی حەمیت ئاسماندا ئەم بزوتتننەوەی یگەشەی کردو لە هاووی 19504واردا کنگرب زوتنەوەی ئاشتیخوازان لە بەغدا بەسترا دوادوای پێکاوانی ژماارەیەکی زۆر لە لیژنە ئامادەکاریەکان لە شار و قەزاکان بۆ بەستنی کنگرێی یەکەم لە سەرتادا هەڵ درا کنگرەکە بەشێوەیەکی ئاشکرا ببستێت بلان بهوی هلوستی نرینی حکومتی پاشایتی نتوان را کنگره که با آشکرا ببسترید. و مبستی برای اوبردنی کارکانی کنگره لیجنهی که تایبت با آمده کارکانی کنگره دزشن کرا که پیک هاتبون لی تلعد الشیبانی، فاروق برتو، نسیه الدلیمی، صفا الحافظ، سلاح خالص، کمال عمر نزمی، عدشان زیلول، بە مەبستی گفتوگۆکردن لەسەر کاری لیژنەکان دەست کرا بە ئامادەکردنی رااپۆرتی تایبەت و زۆربەی کارەکانی ژنەماڵی کەمار ئەمەر نەزمی لە شاری بەخدا بەڕێوە دەچوو هەل لە لیژنەی ئامادەکاری ئەندامێک دەزیژند کرا کە پەیوەندی بەلیژنەی شارەکانەوە بکات بۆ ئەوەی لیژنەیسەرەکی هەر شارێک ئەندامێکی وەک نوێنەر دیاری بکات بۆ بەشدار بوون لە کۆنگرەکەدا و پەیوەندی بەلیژنەی ئامادەکاریەوە بکات. سەبارەت بەبشداری کورد لە کنگرەی دامەزراندن سرەتاو لە ڕێگەی نژادی ئەحمد عزیز ئاغاوە پەیوەندی بەلیژنەی ئامادەکاری کۆنگرەوە کرد و ئامادەی ئاشتیخوازانی کوردی بۆ چوونە نێو بسووتنەوەی ئاشتیخوازانی عێراق دەربڕی و لەم بارەوە عەلیبەگ لە بیرەوەریەکانی داد دەڵێت لە هاوینی 19 19504واردا لەگەڵ مامۆستاک کەمال مەلا ئەحمەدی پارێزەر و مامستاگۆرانی شاعری بەناوباک، لە سلێمانیەوە چوین بۆکەرکک و لەوێ مامۆستا عبرایم ئەحمد و مامۆسا مەسعود محەممەد چاوەڕیان دەکردین. چوون بۆ بەغدا بۆ بەشداری لە کۆنگرەی یەکەمی ئاشتیخوازانانی عێراقدا کە بنیێنی لە بەغدا گیرا، کاوتێ کۆگرەکە تەوا بوو تەرار بوو ئەوەی کارمەندی حکوومتە واژۆ لەسەر بەیان نامی کۆتایی نەکات بەڵام ئەوانەی تر واژوی بکەن. من واژۆم کرد و فەرمانی گرنم بۆ دەرکرا. لە تای کۆتایی کۆنگرەدا جەخت لەسەر ئەوەکرا کە دەبێت بەشداربووانی کۆنگرەکە لە ڕێگەی بیررو باوەڕی ئاشتی خوازانەوە ئەرکەکانی خۆیان لە پێناو جێبەجێکردنی ئامانجەکانی کۆنگرەب بەجێبگێنن. هەروەها داوای کردکە بزوتنەوەی ئاشتی خوازان لەگەڵ پارتە نیشتانیەکاندا وەک پارتی نیشتمانی دموکراتی پارتی شیعی ئێرا، پار دیموکراتی کوردستان پارتی سربەخۆی بەەیەکی نیشتتمانی پێک بهێن بۆ بەشداریکردن لە هەڵبژاردەکانی ئەنجمەنی نوێنەرران بۆ ساڵی 19 19504وار. بە پێیپڕارەکانی کنگراننش عەزی شەریف بە سکررتری گەشتی بزوتنەوەی ئاشتیخوازنەن لە عێراق خەلب شێرترا هەندێک لا نووسران و ڕۆشنبیران لەو بواایدا هەر چنددە هەندێک لە ئەندامانی حەزبی شوایی عێراق لە بزوتنەوەی ئاشتیخوازنددە کاریان کردووە. بەڵام ئەمە بەڵگەی تەواو نییە لەسەر ئەم بۆچونەی کاشتی خوازان بزوتنەوەیکی سەر بە حەزبێشی و وەعی بوون چونکە کەسانی تریش لە پارتەکانی تریشی تێدا کاریان کردووە وەک پارتی نیشتمانی و پارتی گەلو و پارتی دموکراتی کوردو هەموو کەسێک مافی ئەوەی هەبووە کە لەم بزووتنەوەیدا کار بکات لە پێێناو ئاشتیدا چونکە خاوەنی هیچ پەیۆ و پرۆگرامێکی ناوخۆ و مەرجێ بوونە ئەندامی نەبوو، بەڵام ئەم بۆچوونە، دەتوانین بەڕاز وربگرین کە حەزبی شیوەعی لام خۆناغدا کە بە نهێنی کاری دەکرد و هەوڵی دەدا کە لەناو بزوتنەوەی ئاشتی خوازان وەک ڕۆلێکی ئاشکرا کار بۆ ئەنجامەکانی خۆی بکات ئەم بۆ چوونە بۆە سەرداکانی پەیدابوونی ئەم بزودنەوەی ڕاستە و لە شوێنی خۆیدایە بەڵام دوای شڕشی چواردەی گەلاوێژی 198 کەشەکردنی بێ سنووری پارتی کموننییسی عێراق، بر بلاوبونی د صلاتکی لسټا سری عراق دا ام بزوت نویش لسالکانې 1959 1960 دا کوټی جیر کاريري تواوي پارتي شوعي عراق او عزيز شريف کاکزايتي کی ناسراوي چپی عراق بو اندامي پولي راوي کمیټې نيوندې حزب کومونېست بو گرچه الکيرې قسني لنه حزب دا پێ نەسپێراوە و وییسێتی ڕۆڵێکی نیشتمان پەروەانە لە گۆڕپانی سیاسی عێراقدا بگەڕێت وەکوو کەسایەتێکی کارگەر ڕۆڵی خۆی بینیوە تەنانەت حزبیشیو ئەی نەیویستوە ئەوە ڕابگەیەنێت ئەزی شەریف ئەندااممی سەرکردایەتی حزبی شیوعە تاکوو ئەوە نەسەرمێنێککە بزوتتنەوەی ئاشتی خوازان ڕویەکی عەزبی شیوەعیە. بەڵام ئەم حقیقەتە ئەوە ناگەێنێ کەنابرااو کەسایەتێکی خاوان هێزری مارکسی بووە و لە حەزبی شیعیدا ئەندامێکی باڵا بوو و کاربدەستانی سۆڤیەتیش وەکوو کەسایەتێکی مارکسی لە قەەمیان داوە کاری بۆ ئەوە نەکردبێ کە ئەم بزوتنەوەیە بۆ پەرشەوەندی حەزبی شیوععی بەکار بێنێ وەکوو باسمان کرد بە پێی بڕیارەکانی کۆنگرەش عەزی شەریف بە سکررتری گەشتی بزوتنەوەی ئاشتیخوازان هەربزرراو، ئامانجەکانی بزوتنەوەی ئاشتی خوازان بڕیاری لەسەر درا کە پێێک هاات بووە تێکۆشن لە پێناو سەرربخۆی نیشتمانی و نێشتنی پەیمان ناممەی ساڵی 19 1993 نێوان عێراق و بریتانیا و دەرچوونی هێزەکانی بریتانیا لە عێراق و دەرچوون لە کوتللەی ئەستەلینی، هاوردەن بۆ نێشتنی چووی عێراق بۆ نێو هاوپەیمانە سەرربازەکانی وەکە هاوپەیمانانی سەربازی نێوان تورکیا و پاکستان هەروەها لەسەر ئاستی عەربی هەڵگری بیرۆکەی پێکێنای بەەیەکی عرببی بوو دژی زایۆنیزم، چارەسەرکردنی کێشەی فلستین و هەروەها هەووردەن بۆ نەمانەوەی وڵاتانی عەربی لەنێو هەردوو سربازگەی ڕۆژەلاتات و ڕۆژاوادا، لەپێناو بەدیهێنای سربەخۆی نیشتمانانی و نەتەوەیی هەروەها لەسەر ئاستی جاندا ئەرکی تێکۆشان لەپێناو قەدقەکردنی بەکارهێنناونی چەکی ئەتۆمی و ڕوبەڕووبوونەوەی دەستە سەرباازەکان کە ئاشتی جان و ئاسریجی جان دەخەنەم مەترسیەوە. سەرکەوتنی کۆنگرێ ئاشتی خوازان و بڕیاردن لەسەر ئامانجەکانی بوو بە هەنگاوێکی گرنگ وەرچرخاویکی نوێ، بۆ فراوانبوونی بنکەی جماوەری بزوتنەوەکە پەیوەندیکردی ژمارەیەکی زۆر لە چین و توێژە جۆراوجۆرەکان بۆ ناو بزوتنەوەکە دوای ئەم کۆنگریە دروشم و بڕاهێنان بەکار و ئامانجەکانی و پەسەندکردنییان سەنگێکی سیاسی و جەماوەری لە ناو پارت و بزوتنەوە ساسەت نهێنەکان و ئاشکراکان و تەنانەت لە لای حکوەتی پاشاییش دروست کرد هەرچەنددە بزوتنەوەی ئاشتیخوازان وەک پارتێکی سیاسی لە عێراقداکاری نەدەکرد و خاوانی پەیرو و پرۆگرامێکی ناوخۆی نەبوو بۆ بوونە ئەندام لا بزوتنەوەکەدا بەڵکون زیاتر هەوڵ و ئامانجەکانی لەپێناو هێنانکاوی ژیانێکی ئاسووددە و بەرقەاوکردنی ئاشتی بوو ئاشتی خوازانی کردرد هەل لە سەتای دامزرانندنی ئەم بزووتننەوەیە بەشتاوری کارگەریان هەبووە. بەڵام لە ئامانجەکانیدا کە لە کۆنگرەی یەکەمدا بڕیاری لەسەردەرا هیچ ئاماژەیەک ببوونی کێشەی کورد لە عێراق و چارەسەرەکەی نەکردووە. لە کاتێکدا کە چەند لە سەرکردەکانی کورد لە زننددان و دوورخراوایی بوون و پارتی دموکراتی کوردستان کالگری خەباتی نەتەوەی بوو لە باشووری کوردستان ڕێگەی کارکردنی ئاشکین نەبوو. زۆل ئەندامەکانی کوت نەبەر ئازار و ئەشنج و زیندانی و دوور خرابونەوە، هەرچەند بزوتنەوەی ئاشتی خوازان وەکو وتمان بزوتنەوەیکی سیاسی نەبوو بەڵام هێنانکایەوەی ئاشتی لە وڵاتدا بەپی بڕیاری کۆنگرەی دامزراندن لە ئامانجە سرەکیەکانی بوو هەر بۆیە دەتوانین بڵێین بزوتنەوەی ئاشتی خوازان دەبوایە کێشەی نەتەوەەک و چەساننەوەی لەلایەن ئەم ڕژێمەوە کە بزوتنەوەکە دژی وەستا بوو. به ەکێک لە پێشلکاریەکانی ئاشتی و بنەماکانی دموکراسی بنا سادایە و هەوری چارەسەری ئاشتیانەی لە ئامانجەکانیدا بۆ دەرخست بایە چون کێک گەلی کورد سەرماندی کە ئاشتی خوازە و هەل لە سەرتاوە تێکەڵ بەم بزووتنەوەیە بوو لەلایکی دریشەوە بە دیهێنانی ئاشتی ئەو کاتە بەرقرەرار دەبێت لە هەموو وڵاتدا بێتەکایەوە و مافی هەموو قەومێک بپارێزێت لەم سەردەمەدا کە کۆنگگررەی یەکەمی بزوتنەوەکە بەسراهزبی شش لە دەرەوەی سەرکردایەتی حەمید عسماندا، کەوت بۆ ژێر شاری سەختی هێزە ئەمرنیەکانی عێراق و حەزبیشیێئی لە سەردەمی سەرکردایەتی نااپرادا بەو پەڕی تونندووتیژیەوە بەرپەرچی هێزە ئەنیەکانی عێراقتیان داوەتەوە و بانگێشتی بۆ خۆپیژندای گەشتی و سەرتاسەری لە عێراقدا دەکرد و پەنابردن بۆ خەباتی چەکدانی کردووە. ام سیاست ته حالې یو وکوباس کرا بو hội بلاوناوني حميد اسمن لا کمیټه المركزي سلام عادل سرکړدایتي حزبي شيوعي ګيرته داستو حزبي شيوعي لسردمي سرکړدایتي او دا لغل لا نه لا درکاندو يکي ګيرته وو حزبي شيوعي يک پارټي خو بو ګرایو دوای ئەم یەکگرتنەهزبی شیێعی بەیان نامەیەکی بڵاو کردەوە تێداناوی ڕۆژنامەی ئەلقااعداواە بنکە بە ئتحاد شععب یەکەتی ملد گۆردرا لە ڕاستیدا ئەنگۆڕانە ڕنگدانەوەی یەکپارچەوی و یەکەتی حزبی شیوەی دانوان. یەکەمنی ژمارە ڕۆژنامەی یەکی ملدواتە ئتحاد شعب لە ح 1956 دا بڵاو بووەوە و سەرکردایەتی حزب بم دامز دامزرايو انداماني مكتبي سياسي بريتي بونلا حسين احمد الرزي وتا سلام عادل سكرتيري كوميتي نيواندي عامر عبد الله اندامي مكتبي سياسي جمال حيدري اندامي مكتبي سياسي كوميتي نيواندي بريتي بونلا عثمان عزيز جاوي ناصر عبود محمد صالح عبلي، جورج حنا تلو فرحان تعمه بالعراقي بو بوستي يديجي كوميتي نيوندي بريتي بونلا عزيز احمد الشيخ صالح حيدري عبد الرحيم شريف ليلو 1956 حزب شيوعي عراق كونفرانس دو ميخوي كريدا باش 12 سال تبرين بسار كونفرانس يكميدا لان كونفرانس دا سياسه حزب تاوتويكرا لجير درشمي لراي جاي سلبستي اجتماعي ومليده وعلى حقيقه دا سیاستە ڕنگدانەوەی ئەو سیاستە بوو کە بڕیارەکانی کۆنگریی بیمیهئ سۆفەتی دەزشانی کرد بوو کە بانکێشتێک بوو بۆ بیرۆکەی پێکەوە ژیانی ئاشتی خوازانە لە پەیوەندیە نێودەوڵەتیەکاندا سەبارەت بە بارودۆخی نێوخۆیی ئەو سەرکردایەتە دشت بە بەرزکردنەوەی درشتمی ڕوخاندنی ڕژشتەیمی پاشایەتی بوو لە عێراقدا هەروەها جەی لەسەر ئەوە کردبوو کە گوێزانەوە بۆ قۆناغی سوسییالیستی و دەسەڵاتدانەدەست چینی کرێکار و فەلاحەوە هێشتا ناتوە دەکایەوە ئەم بیرۆکەیە ئامانجی حەزب نییە لەم کااتو ساتەدا بەڵام سەبارەت بە دۆخی کورد حەزب پاڵپشتی بۆ مافی کوردەکانی عێراق خستەڕ و بۆ یەکەم جار گەلی کوردی لە عێراق بە بەشێک لێنەتەوەی کورد دانا و گوتی گەلی کورد لە عێراقدا بەشێکە جیانناکرێتەوە ل ننتەوەی کورد لە هەموو بەشەکانی کوردستاندا کە ئەمپرییاریزم کردکردی کردووە کورد نەتەوەیەکە مافی بڕیاری چارەنووسی خۆی هەیە سربەخۆی نێوخۆیی ئەقلانە زای بە پێی یەکگرتنێکی دڵخوازانەی برایەنە خەباتکارانە تەنها چارەسەریکی کااتە و بەسراوە بە هەلو مەرجی خۆیەوە کە بەرژەەوەندی هەردوو گەری عرب و کورد بە وێنەیەکی ئاشکرا بەرژەەوەندی گەلی کوردو خۆی واجاریوا پێویست دکات کە ئەوەش بەم مانایە چارەسەرێکی کاتی نییە بۆ دۆزی ناسیۆنالیی کورد و ئاشتواایی ناشتوانێت جێمافیی چارەنووسی بۆ نەتەوەی کورد بگرێتەوە شاینی بااس کە کویتیی نێوەندی پارتی کووننیستی عێراق لەم کاتەدا لەهجددە ئەندام پێکات بوو کە دوانیان کورد بوون جەماڵ حیدری و سارە حیدری و بیرۆوی سیاسی لە دوو عەر سەسلامعاددن و ئامر عبدله. دوای کۆتای هاوتنی کارەکانی کۆنفرانسی دوان سکرری حەزبی شیوعی سەسلام عادل هەوڵیدا و کا پەیوەندی لەگەڵ پارتی دموکراتی کوردستاندا بتە بکاتچەندین کۆبوونەوە و دیمانە لەگەڵ سەر کردایەتی پارتیدا ئەنجام دررا بە مەبستی هاوکاری و هەماهنگگی نێوان لیژنەی هاوبەشی کوردی حەزبی شیووعی و پارتی دموکراتی کوردستانی عێراق بەڵام هەردوولا نەگەیشتیان ڕێککەوتن لەبەرجیاووازی بۆچوونیان چونکە پارتی، داگری لە هەڵۆشانەوەی تنەنجیماتی حەزبیشیێی کوردی دەکرد لە کوردستاندا بەڵام سەسلام عادل ئەندداخوازیەی ڕەت کردەوە لە کاتێکدا ئەندامانی چلەکەی کوردستان پڵپشتی بیرۆکەی هەڵەشانەوەی چلەکە بوون مەکتەبی سیاسی حەزبیشیوعی زۆر هەوڵیداکە هەواڵە کوردەشیێەکان لەم خوااستەیان پشیمان بکاتەوە بەڵام هەوڵەکانیان سەری نەگەر چونکە بەرپرسی چلەکەی حەزب ساڵە حیدری پێداگری لەو هەڵەشانەوە دەکرد ئەوە بوو لە حوزەیرانانی 19 1950دا هەزبیشیوعی کورد هاتە ریزی پارتی دموکراتی کوردستانەوە و لا بیهشتی 19 1950 هەزبی شوی عێرا نامیلکەیەکی بڵاو کردەوە بەنێوی بەرپەرشجانەوەی بیرۆکەکانی بۆڕژوا قمی ووتێکەرەکان و لەو ناملکەیەدا هااتبوو کە پارتی ڕێکرااوێکی مارکسی لنینی نییە. وەک لە ناممەی هەواڵە لا دەرەکانداهتووە. بەڵکو و ڕێکخراوێکی قمی بژوایی ە و ئەگەل لە نێوانیاندا چەند کەسێک با قسە لە ئەنگری مارکسیەت و لنینی بن ئەمە ئەوە ناگەێنێ ئەمانە هاڵگری ئەو بیرۆکنن و بەپێ ئەو بیرۆکەیە دەجڵێنەوە. هاوتنی خوۆشتۆف لە ناوەڕاستی پنجکاندا، بۆ سەرتەختی فەرمانڕواایی لەکێتی سوفیەتدا بوو بەهۆی هێنانکایی هەندێک ڕێباز و ڕوشی نوێ لە میدانی مارکسیزمی فەرمی دەوڵەتی سوفیەتدا کە سرەەی ئەم سەردەمە نوێیە لە کۆنگریی بیستەمی پارتی کمونیستی سۆڤەتی کە لە چواردەی 1956دا لە مسکو بەسرراکەوتەڕوو وەک هەڵەشاننەوەی کفۆم لەهفتدە 1956دا. ڕخنەگرتن لە سیاستی کەسپەرستی ستالیناانە و داهێنونانی بیری پێکەژیانی ئاشتیانە نێوان کمونیزم و سەرمایهداری و ڕێ گەشتەسەندنی ناسەرمایەدارانە لە جهااوی سمدا و واسێنە لە دیکتاتوروریەتی پرۆترییا شاینی باسە کە هاتنەکایی خۆژچۆف هاوکاتی هاتنەسەرکاری ناسر بوو لە مسر و جااوانی عربدا، کە ئەویش ئاڵی نسوودنااللیزمی عربی هەڵگررتبوو، بەربەرەکانی ئەمپڕیاریزم و دەربەگێتی و زایان نوزمی بەمەرجێک دادانا بۆ یەکگررتنی جهااوی عەرب. ئەنجامی دیاری ئەم ڕێبازەی ناسر و دوورکەوتنەوەی لە جیهانی ڕۆژاوە و خۆنزیکردنەوەی لە یەکێتی سوڤەت بوو کە ئەویش ئامادەی خۆی نیشاندابوو بە چەک و یارمەتی ئابوووری پشتگیری ناسر و عەرایەتی بکات. ئەم دۆستایەتی نێوان عرب و سڤەت کە لە دورراونی خۆشفدادەستی پێکرد، بوو بەهۆی پیداکردنی نارەتی لە نێوان سۆڤەت و ئیسرائیلدا و ئەم ڕێبازە تازەش لە سیاسەتی سڤەتدا بەتەواوی لە کۆنفرانەنسی دووەمی پارتی کومونیستی عێراقدا ڕەنگی دائێەوە. کۆنفرانس بڕیاریدا کا بڕارەکانی کۆنگری بییسەمی پارتی کممونیسی سڤەت بکات بە ماڵ بەسەرخۆیەوە لە خۆ بێگدا، وفتی پارتی کموننییسی عراپ لەبەردە کنگگری دومی پارتی کموننییسی سڤەتدا لە ساڵی 19۶1دا دای گوتی کوییتین یاەنندی حزبەکەمان لە ساڵی 1956دا کۆفرانسی دووەمی بەست بۆ ئەوەی چاو بە تەواوی سیاستی حەزدا بگەڕێتەوە لەبارەر ڕۆشنایی کارەکانی کنگرەی مێژوییی بیستەمین کۆفرەنسی دوم بە تەواوی دەنگەکانی بۆ پگیری خۆی بۆ بڕیارەکانی کۆنگرەی بیستەمی پارتی کومونییسی سۆڤەت ڕاددەگەێنێت و تۆریە گرنگەکەن لەو هێزەوە وەردەگرێت. ئیتل لەکاتەوە پارتی کمونیستی ئێران سیاستی بەربەرەکانی زایونیززم و سیاستی پشتگیریکردنی سیاستی ناسونالیزمی عربی سربەخۆی گرتەبەر. هەروەها هەنگاوی ئاشتیانەیان بۆ گەیشت ناسۆسیالیزم و، ڕیشتن شان بەشی کەژاوی عەربی ڕزگار بوووانە ڕەچاو دەکرد هەل لەو کاتەشدا پارتی کومونییسی عراق سیاستی کۆنی خۆی بەرامبەر عبد ناسر و شۆڕشی مسر گۆڕی چونکە پارتی کممونیستی عراق هەل لە کاوتی هاڵگستانی شڕشی مسرەوە لە بیەی تەموزی 19 1992ەوە تا ئەلووری 19 1950 شۆڕشی مسری بە پیلاونێکی ئەمریکا و بریتانیای دەزانی. بەڵام کاتێک مسەر تااقەپەیمانێکی لەگەڵ چکۆسلواکییادا بەست ئەوجا پارتی کممونییسی عێراق سیاسەتی مسری بە سیاسەتێکی نیشتتممانی سربەخۆداە قەڵام شایەننی بااس یەکی لەو دیاردە گرنگانەی کە لە سیاسی پارتی کومونییسی عێراقدا دەرکەوتن پێرەویکرد بوو لە سیەتی پارتی کومونییسی سۆڤەتی و کوێرانە ئەم سیاستی گررتبووە بەر و لەم بارەوە، خی خۆشببوو ئەحمەدبانی خێڵانی دەڵێت بە بۆچووی من حزبەکە من دوو هەڵەی گەوری ئەنجام داوە کە تاو بە ئەمڕۆکەکاریگەرە بیرۆکی و ڕامیاری و تنەنظیمی یەکەی لە نێو حەزبدا بەزەقی ماوتتەوە و بەدەستیەوە دەناڵێنێت هەڵی ەکەم لەو بریکاساسە بێسوودە و گوێنەداونی سەرکردایەتی حەزب بە بۆچوون و ڕای ئەندامان و لایگررانانی حەزبدا خۆی دەنووان بێگومن، ئەم هۆگر و تاقمە بنچینە و ئەسااوی حەزەب پێک دێنن، هەروەها ئەم هەڵەیە لە لوودبەرزی سەرکردایەتی حەزبوو سوک تەماشاکردنی قاعددەی حەز بوو بەلاوەناونی وست و خواستەکانیان چردەبوویەوە. هەڵی دوهام ئەو سۆزە سۆڤیانە ڕەهایە بوو کە حەزبی شیوەعی سەبارەت بە سیاستی یەکەتی سۆڤەت دەینوان کە خۆی لە خۆیدا، به پیچوانه پرنسیپی مارکسیت و لینینیت که جخت لسر به هندورگرتنی تایبتمندی نشتمان لخباتی حزب شیوعی یکان دادکاد. دا حزب شیوعی اراغ لسیاست نوخویی و ولاد دا درشم دموکراسی گلی اد دموکراتی شعبیی هلگرد. کورتی سرجمی سیاستی پارتی کمونیستی عراق بجوری که لحاند کە لە حیزبەن ناسیۆنالیستە عربەکان نزیکی کردووە و لە بزوتنەوەی ناسیۆناڵیستانی کورد دووری خستەوە سرە ڕی بڕیارە ئەرێنیەکانی کۆنفرانسی ئەلووری 1956 لە بارەی کوردەوە دووربوونەوەی کورد و پارتی کومونییسی ئێرا ڕۆژ بەڕۆژ ئاشکرار دەبوو تەنانەت کە لە ئێرا لە نوی مااری 19 1950دا پەیمانێک بنێوی بەرەی یەگررتنی نیشتانی. جل التحاد تنیەوە لە نێوان پارتی بەعسی عەرەبی و پارتی کومونیستی عێراق و پارتی سربەخۆیی واتە حەزبر استقلالدا مرکرا، نێوی پارتی دموکراتی کوردستانی پێوە نەبوو، چونکەەوە حزبانە پارتی دموکراتی کوردستانیان لابرەدا ورنەگررت بوو بەتەمەتی جابوونەوە خوازی. دوورکردنەوەی پارتی کومونیستی عێراق لە مەسەی کورد و بەتایبەتی ئەو هەلوێستەی سەری، برابر پارٹی دیموکراتیک کوردستان کعبوهوی ورنګرتنی لپاره یګرتنی نشټمانی دا یک یک بو لوو کارانه کا بیانوی اندا به دست هندګله سرکدکان لقی کوردستاني پارٹی کومونیستي عراق وک حمید عثمانو کمال فؤادو خسرو توفیقو نژادی احمدی عزیز آغو صالح حیدری ک لقی کوردستاني پارٹی کومونیستي عراق لە حوتی هەشتی 19 19506دا هەڵەشێنەوە و پێشکەش بە پارتی دموکراتی کوردستانی بکەن. ئەم کارە ئاگری ناخۆشی لە نێوان پارتی دموکراتی کوردستان و پارتی کووننیستی ئێرا خۆش کردو، كومونستاکانی زور بتوندوتیجی کوتنام ململانه لقال پارتی لسال دا لسالی 1950 حودا ناملکی کان بزمانی عربی بناوی رد علام مفاهیم البرجوازیه قومیه تسفوی بشأن قضیه کردیه در کردو لویدا امین نوسیبو پارتی رقراوکی مارکسیستانی لیننستانانی بالڵکو ڕێکخراوێکی ناسیناڵستانی بژوایانەیە پارتی بەنااخی ڕەشتێکی هەڵەو دوژمنانەی بە حەزبەکەمان و بیری مارسیستانیلینینیستانەدا چوەتە خوارێ و سیاسەتێکی هەلپەرستانەی وایگررتوەە بەر کە تۆوی دووتڕی ووسلێشواوی لەنێو ڕیزەکانی تێکۆشەرەندا دەچێنێ و بزوتتنەوەی گەلی کورت لە ڕێ خۆی لادەدا بەرەو گۆشەگیری و جیاببووونەوە خوازی دەیبا.